ماشاءالله جوانم. إيه ماشاءالله جوانا كرشي باوان. ليلي باوانا من دابن بمجنون كرتو ليلي باوانا من دابن بمجنون شكم ياك ما خبوانا وشن خاك قردو شكم ياك ما خبوانا وشن خاك قردو بيبلندو يا رجوانا واشن كاتوا بيبلندو يا رجوانا شلاشن كاتوا جانا سرقولا كاي ويخوبن باتوا جانا سرقولا كاي وشو ما شاء الله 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 نمري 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 ما وصل سامان قرباني بم يعني يا سوركي مريوان ايه ما شاء الله ايه ما شاء الله ما مصيان وانا دي فيلم كان قاور شامانا بيدي فيلم قرباني ما وصل باوان هر آوا بنسم شوانا دستان خوش مامۆستا ئازاد ساڵە ئامورەکەی بەرباوانۆ وەک زەنگیانێ ڕەشە ئامورەکەی بەرباوانۆ شلە زەنگیانێ ڕەشە دار و بێژن باوانۆ گوڵەمە تۆ نەخۆشە دار و بێژن باوانۆ پێبڵێن بەو یارە جوانە شلاشتم کاتەوە پێبڵێن بەو یارە جوانە شلاشتم کاتەوە جانە سەر قۆڵەکەی وەی خۆبم باتەوە جانە سەر قۆڵەکەی شلە خۆبم باتەوە. ئێ ماشەڵا مامۆستا ئازاد و مامۆستا سامان ماشەڵا جوانم الله الله نەمری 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 ماشەڵا ئاوەسە شمشاڵ و مامۆستا سامان قوربانی مازاد گیان وەشە ئازادی وەشە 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 بۆ مامە ڕەحیم ئازەری خێڵخانەی ئازەری بەخێربێن بێفتخارە مێمونە لە تێران سامانە دانیوش قوربانی بم ئێ ماشەڵا مامۆستا گیان گیان ماشەڵا يلا سلام ما شاء الله جوانا مامۆستا گیان يلا سلام ما شاء الله جوانا تاخنا سيد يلا تبون جوانا ماڵەکەم ماڵەکەم دڵەکەم گیانەکەم ماڵەکەم ماڵەکەم دڵەکەم گیانەکەم مەخمە بۆ تۆ بناڵەوە کاتانێ لە لامی سەرمەست و خۆشحاڵەوە کاتانێ لە لامی سەرمەست و خۆشحاڵەوە دڵە گیان دڵە گیان ئۆ دڵە گیان دڵە گیان دەورامە چەکم بەرێ ئۆ دڵە گیان دڵە گیان دەورامە چەکم بەرێ گەر دڵت لێم تۆراوە دڵەمە لە دەوری گەڕێ دڵەمە لە دەوری گەڕێ ئەو میوانە بەڕێزانان مامۆستای دەخەڕاوەسە ئەوە ڕای نەسبەکەتان فرە جوان و مەشێوێنن فەقەت مامەقالە برا بەڕێزەکان یەکەنەوە بە یەک دەست و یەک شۆپی با نەسمی بێن ئەسانی خانمەکان با دەستێ بن ئاخر ئەشێوێت فیلمبەردارەکە جوان دەرنایەتەوە بۆچەند بیکەنەوە بە یەک دەست و یەک شۆپی با نەشنۆ بە ناویەکان يلا شەڵۆی ماشەڵا جوانم دەی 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 ماڵی دڵم سەید گیان قوربانی بم ماشەڵا جوانم وحاجی مرسوم بەشابادی بەخێر بێن شامانی ئارما سەقزی یاکانەکە سەقز بەخێر بێن وەشێنە فازڵی حاجی دارا پێشکەش. يلا سەدێ ماشەڵام. ئیسۆ براکان ئاو برانە نوێژم چم بۆ لاوە. قەیناکە با کاکە نەزمەکە گیان فرە ببورە. جوان دەربێت. بێنە چمە بۆ بۆ ئەم تۆ. دەسۆ، بێنە بۆ ئەم دەسۆ بیکەم بە پیاوەکان. یەک چۆپی، یەک چۆپی و چۆپیش ڕعایەت کەن. مامە قالە نەیشێ. بیکەم بە یەک چۆپی. يلا سەبۆی.